الحمد لله رب العالمین والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد وآله وصحبه أجمعين. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. آمین. بەڕێزان و خۆشەویستان، سڵاوی خوای گەورەتان لێبێ. ڕۆژوو، نوێژ و تاعەت و سەرجەم پەرستشەکانتان قەبوڵ بێ. خوای پەروەردگار دڵمان خۆش کا بە تاعەت، زەلیل و سەرشۆڕمان نەکا بەهۆی گوناه و تاوانەوە. بەڕێزەکانم، لە خزمەتاناین لە بەرنامەی بەهاری دڵان، لە خزمەت فەرموودەیەکی صحیحی پێغەمبەری خوایین علیه الصلاة والسلام کە پرسیار کراوە لە دایکمان عائیشە ڕەزای خوای لێبێ دەربارەی ئاکار و ڕەوشتی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام. عن قتادة رضی الله عنه أنه أتى عائشة. دیارە قەتادە فەرموودەکە ئەگێڕێتەوە، بەڵام سەعیدی کوڕی هیشام چۆتە خزمەتی عائیشە ڕەزای خوایان لێبێ، پرسیاری لە دایکمان عائیشە کرد: یا أم المؤمنین أنبئيني عن خلق رسول الله صلى الله عليه وسلم. لە عائیشەی پرسیار کرد دەربارەی هەڵسوکەوتی ڕۆژانەی پێغەمبەر علیه الصلاة والسلام. خلق واتا سەرجەم ئاکار و ڕەوشتەکانی ڕۆژانێتی. قالت ألست تقرأ القرآن؟ فەرمووی عائشە ڕەزای خوای لێبێ لە وەڵامی ئەم پرسیارەیە فەرمووی مەگەر تۆ قورئان ناخوێنیەوە؟ قلت بلى، وتی بەڵێ دەخوێنمەوە. قالت فإن خلق نبي الله صلى الله عليه وسلم كان القرآن. القرآن منصوبە، خەبەری کانەیە. فەرمووی بە بێگومان ئەخلاق و ڕەوشتی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام بریتی بووە لە قورئان. ئیمامی نەوەوی ئەفەرمێ واتە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام سەرجەم فەرمانەکانی قورئانی جێبەجێ کرد و دوورەکەوتەوە لە قەدەغە کراوەکانی و ئەوەیش نیشانەی دیندارێتی و موسڵمانەتیە. خوای پەروەردگار وا لە ئێمەیش بکا کە هەڵسوکەوتی ڕۆژانەمان لە هەموو بوارێک لە بوارەکانی ژیانمانە بەو شێوازە بێ کە قورئان ڕێنمایی کردوین بۆ ئەوەی بەختەوەری دنیا و دواڕۆژ بین. لە بابەتی زانستی تەجویدا دەرچەی پیتی بەمان هەیە، ئەگەر وێنەکە حازر بێ. یەکێک لەو پیتانەی کە پیتێکی زۆر ئاسانە لەبەرەوەی لەسەر لێوەکانە، دەرچەی با، واتا مەخرەجی حرفی با کە خۆمانڵین بێیش هەندێجار بە لکاندنی لێوەکان لەسەر یەک ئەب. دیارە حرفی با کاتێ ساکنە دەنگی قەلقەلەیشی هەیە، ئاسانە، حرفەکە لەسەر لێوەکانە. لە خزمەت قورئانی پیرۆزە گەیشتوینەتە سورەتی القارعە کە بە ڕیزبەندی سورەتەکانی قورئان ژمارە 101ە. سورەی القارعە واتا ڕاچەڵەکێنەر. ئەم سورەتە موبارەکە 11 ئایەتە. ئەگەر حازر بێ بۆمان خەنە سەر شاشەکە. سورەی القارعە ئەی خوێنینەوە، دواتریش کۆمەڵێک تێبینی و گوێ لە بەڕێزتان ئەگرین. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. چەند تێبینیەک لە خزمەتانا باس کەم. القارعة ما القارعة، وشەی قا بەرزە، مەڵێن قا، قا غەڵەتە. ئەوەی کە تەجوید بزانێڵێ کە گوێی لێ بێ کە بڵێ القارعە زانم خوێندنەوەی ڕاستێ، بڵێ القا. ئەلیفێکیش کە لە دوای حرفی قافەوە بێ ئەو ئەلیفەیش بە قوت و بەرزە بێ. القارعة ما القارعة. ئەگەر بشوەسڵێ القارعە ئەو تێخڕانە، ئەو حرفی تایەخڕانە کە وەستای لەسەری لە قورئانا بێتە هێ. ما القارعة وما أد، دەنگی دالەکا بێ بە جوانی بێ. أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث. المبثوث حرفی بێیەکە جوان لێوەکانی بۆ دەیتە یەکە و ئەبێت دەنگی قەلقەلەکەیشی بێ، بڵێ كالفرا. فەڕا ئەلیفی دوای ڕایەکەش قەڵەوە بێ، کالفراش المبثوث، ئەو ثێیە زمانی بۆ دەرەکەی ئەندازەیەکیش لەسەرێ وەستی لەبەرۆی حەرفێکی لاوازە. وتكون الجبال زۆر کەس کە ئەیخوێنێتەوە ئەو لامە جوان ئاشکرا ناکا، ئەگەر جوان ئاشکرای نەکەی حەرفی جیمەکەیش دەرناچێ، بڵێ وتكون الجبال كالعهن المنفوش، ئەو لامانە بە جوانی ئاشکرا ئەکەین. فأما میمەکە غونەی تەواوی دەدەیتێ، فأما من ثقلت موازینه ئەگەر بۆسی موازینه ئەگەر بشڕۆی موازینه ئەگەرچی سونەتە لەسەر ئایەتەکان بۆستی فهو فی حەرفی فیەکە یایەکەی بە جوانی ئاشکراکەن فهو فی عیشة راضیە ڕا وأما من خفت موازینه فأمه هاویە وما أدراک ما هیە نار حامیە. وشەی نار حامیە زۆر جار گوێم لێ بووە لەو کەسانەی قورئان ئەخوێنەوە نار حامیە غەڵەتە مەڵێ نا نا غەڵەتە نا نار نا نە بڵێ نا غەڵەتە حامیە مەڵێ حا حا غەڵەتە حا لەبەرەوە حەرفی نزمن کە لە جێی خۆیان بە تەفسیل بۆتان باسەکەین ئینشاءاللە پەیوەندیەک وەرگرین. لاوێن لە خورماڵەوە لاوێن فەرموو. سلام علیک مامۆستا. وعلیکم السلام ورحمة الله. بخوێنم؟ فەرموو فەرموو بخوێنە. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وما أد وما من خفت مو... بیڵێرەوە ئەمما وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامیە. دەستی خۆش بێ لاوین شاڵا کۆمەڵێک تێبینی پێڵێم گەر پەیوەندی تر حازر بێ خوال لەگەڵ لاوین ئەو بەڕزانی پەیوەندی ئەکەن مۆبایلەکان داخەن دوای داخستنەوە تێبینەکانتان پێڵێم بە ئیزنی خوا بەڵێ کاک محەمەد لە عەربەت فەرموو کاکە محەمەد. مامۆستا گیان سلام علیکم. وعلیکم السلام و رحمة اللە وبرکاته. مامۆستا گیان بخوێنم؟ فەرموو براکەم. بسم الله الرحمن الرحیم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. دەستت خۆش بێ کاک محەممەد. سلامت خوا مۆفەقەکە خوا مۆفەقەکە. ڕەیان لە قەڵادزێ فەرموو ڕەیان. ئەلو مامۆستا سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله. فەرموو ڕەیان خان خوێنە. مامۆستا دەست پێ بکەم؟ فەرموو. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم القارعة ما القارعة وما أدراك ما القارعة يوم يكون الناس كالفراش المبثوث. وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي؟ نار حامية. دەستی خۆش بێ ڕەیان بەس ئەدڕاکە ناڕون ئەو ڕایەنە قەڵەو کە باش عەیبی نیە دەستی خۆش بێ. نار حامیە. خوا مۆفەقەکە خوا مۆفەقەکە شاڵا تێبینیەکانی تریشی پێڵێ. کاک ئەحمەد لە کۆیەوە فەرموو کاکە ئەحمەد. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله. مامۆستا دەست پێ بکەم. فەرموو. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة. بڵێ قا. ئەحمەد بڵێ القارعە. ئەحمەد بڵێ القا مەڵێ قا مەڵێ قا بڵێ قا بەڵێ. القارعة. بەڵێ. ما القارعة. بەڵێ. وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية نار. وما أدراك ما هي؟ نار حامية. دەست خۆش کاک ئەحمەد. دەست خۆشی بێ مامۆستا. خوا مۆفەقە کا گوڵەکەم، خوا ئاگای لێو بێ. سەربەرز بن، سەربەرز بن. لە قەزای شارەزوورە کێمان لەگەڵە؟ چنیار سەباح. چنیاری بخوێنە. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله. ئەم کاتێ باش مامۆستا گیان. هەموو کاتێکە باش، خوا مۆفەقەکە. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة وما أدراك ما القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فأمه نعم. فهو في عيشة راضية. فأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي؟ نار حامية. دەستێ خۆش بێ، دەستێ خۆش بێ، خوا مۆفەقەکە. ئینشاءڵڵا کۆمەڵە تێبینیتان پێڵێم دواتر. خوان لەگەڵ بێشنیان. فاتمە خان لە قەڵادزێ. فەرموو فاتمە خان. داوای لێبوردنەکەین لەو بەڕێزە. بەڵێ. ڤیار لە هەڵەبجەی شەهید. فەرموو ڤیار. فەرموو. وعليكم السلام ورحمة الله وبركاته. بخوێن مامۆستا. فەرموو بخێنە، فەرموو. فەرموو. بخوێنم. بەڵێ بەڵێ گوێمان لێتە، فەرموو. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم. الرحيم. القارعة ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية، وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي؟ نار حامية. دەستی خۆش بێ، دەستی خۆش بێ، خوا مۆفەقێکە. ئەحمەد لە کۆیە و دیار لە هەڵەبجە و سەر خۆش بێ. خوان لەگەڵ گوڵەکەم ئەمان. یومە یەکون الناس، ئەوە بە جوانیە بێ ئیدغام کرێ. یەکون الناس، ئەلیف و لامەکەوەیان ناخوێنینەوە. یومە یەکون الناس. کاک ڕاوێژ لە هەولێر، فەرموو کاک ڕاوێژ، فەرموو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. دەتوانم دەست پێکەم؟ فەرموو دەست پێ بکە، بەڵێ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والقارعة ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فمن ثقلت موازينه فأمه هاوية. نابێ. وما أدراك بیڵێرەوە. ما هي؟ نابێ ئاوە. في عيشة راضية. وما قد موازينه فهو هاوية. وما أدراك ما هي؟ نار حامية. خوا مۆفەقێکە، بەس پەلە مەکە لە خوێندنا، باش؟ بەڵێ. بۆ جارێکی تر ئەگەر پەیوەندیت کرد نابێ بە پەلە بی. دەتوانی براکەم بەشدار بی؟ براکەت با بەشدار بی، ئادەی. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. عبد الله. ناوت عەبدوڵڵایە؟ آه. یاخوا مۆفەق بی کاکە عەبدوڵڵا. ئادەی تۆ بیخوێنەرەوە، بەس لەسەر خۆ بیخوێنەرەوە. إيه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القارعة ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المنفوش وتكون الجبال كالعهن منفوش. فأما من ثقل موازينه فهم في عيشة راضية. وما أدراك ما هي؟ نار حامية. نابێ، نابێ، تۆ خەریکە پیاو باشەکان. ئێ کاکە عەبدوڵڵا، کاکە ڕاوێژ گیان، جارێتر بە جوانی حازری کەن، ئەم جار پەیوەندی بکەن، باشە؟ ئێ بەڵێ. خوا مۆفەقتان کا، پەلەیش مەکەن لە خوێندنەوەیە، لەسەر خۆ بن، پەلە مەکەن. ئینسان چەند سوورەتێکی کەم بە ڕێک و پێکی باشی فێر بێ لەوە باشترە پەلە بکە. خوای گەورە مۆفەقتان کا و یارمەتی دەرتان بێ، ئینشاڵڵا بنە چرای ماڵەکەتان. ئەوە دیارە تێبینیم زۆرە لەسەر خوێندنەوەی ڕاوێژ و عەبدوڵڵا، پێویستە دایک و باوکیان زیاتر هانیان دەن، دەستیان خۆش بێ، مادام قورئان خوێنن زۆر باشە، بەڵام ئەبێ زیاتر لەگەڵیانە هەوڵ بن. بەڵێ. فاتمە خان لە قەڵادزێ، فەرموو فاتیمە. دەست پێ بکەم. فەرموو خوشکەکەم، فەرموو. بەڵێ مامۆستا گیان، چاک شکر. خوای گەورە سەلامەتت کا، سەربەرز بی. یاخوا تۆش خوای گەورە. بالله من الشیطان الرجیم. بابێتە سەر شاشەی. بسم الله الرحمن الرحیم. القارعة ما القارعة؟ بڵێ ما القارعة، ما القارعة. القارعة ما القارعة؟ وما أدراك ما القارعة؟ يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية. خوێنەواریت هەیە فاتیمە خان؟ بەخوای کەمێک. هەوڵدە ئینشاڵا باشتر فێربی لە لای مامۆسایەک بیخوێنە. دەستی خۆش بێ ئینشاڵا تەلەفونەکە داخستەوە کۆمەڵێ شتی پێڵێ. سەربەرز بی خوشکەکەم. بەڵێ. ئەوە کۆتا پەیوەندیمان بوو، یەک دوو دەقەیەک کۆمەڵێک شتان پێ بڵێم. فاتیمە خان و ئەم دوو سێ پەیوەندی کۆتایی دەستان خۆش بێەوەی کە بە هەر شێوازێک لەگەڵ قورئانا بێ کارێکی پیرۆزەکە، بەڵام خوێندنەوەکانتان باش نەبوو، پێویستە ڕاستی کەنەوە و ئەوانی سەریشەوە بەعام لاوین لە خورماڵ دواتر چەند پەیوەندیەکی تریشمان کەسرەکان صاف کەن. بسم الله الرحمن الرحیم کەسرەکان بە سافی بڵێن کەلعیهنیل کەلعیه ئەو کەسرەی عەینە ئەبێ بە جوانی دەرببڕدرێ ئینجا عیشەتی ڕاضیە تێکەڵکێشە کە دەڵێ عیشەتی ڕاضیە بەو شێوازە ئەیخوێننەوە و ئەدراکە ڕایەکە و ئەلیفەکەی پاش خۆی بە قەڵەوی ئەخوێننەوە وما ئەدراکە وما ئەدرا بەو شێوازە و کۆمەڵێک تێبینی تریش هەبوون بەڵام ئەوە کاتەکەمان بەرەو کۆتایی ئەچێ. بە شێوەیەکی گشتی گرنگە ئینسان لەگەڵ قورئانا بێ و دوعا بکا خوای پەروەردگار لە ناڕەحەتیەکانی قیامەت و قاریعە بیپارێزێ. قاریعە یەکێکە لە ناوەکانی ڕۆژی دوایی و ڕاچەڵەکێنەرە دڵی بەندەکان ڕاچەڵەکێنێ. خوای پەروەردگار عاقیبەت خێرمان کا و کۆتا تەمەنمان بە باشی بێ و خوای پەروەردگار لە هەڵە و کەم و کورتیەکانمان خۆش بێ و چاکەکانیشمان قبوڵ کا. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.